سڵاو بەڕێزان، من ئوسامە ئەحمەدم، ئەمڕۆ پێشنیاری پێنج فیلم دەکەم کە باس لە ڕزگاربوون لە ناو بەفر و سەرما دەکەن. تەبعەن بۆ جەوێکی وەکو ئێستای زستانە و ئاوا سارد، پێم وابێ فیلمی چێژبەخشن دەتوانن شەوانە سەیری بکەن. جا ئەو فیلمانەی کە ئەمڕۆ لەو ڤیدیۆیە باسی لێوە دەکەم، مەرج نییە تاکە فیلمەکان بن یاخود باشترین فیلمەکان بن بەلای منەوە، تەنیا وەکو پێشنیارێک پێنج فیلمم هەڵبژاردووە کە باس لەو بابەتە دەکەن کە ڕزگاربوون لە ناو بەفر و ئەو بابەتانە. و فیلمی باشن وەکو پێشنیارێک پێشنیار دەکەم بۆ ئێوە کە بچن سەیری بکەن. جا گەر لە پلەی پێنجەمەوە دەست پێ بکەین فیلمی ئەلفا کە بەم چەند ساڵەی دوایی بڵاو بوویەوە، فیلمەکە لە جۆری مێژوویە بە تایبەتی مێژووی کۆن کە پێش ئەوەی مرۆڤایەتی وەک بڵێن گەشە بسەنێت و ئەو بابەتانە، دەبینی کە کوڕێک لەگەڵ باوک و ئەوانەی دەچن بۆ ڕاو، دەچن بۆ ناوچەیەکی زۆر دوور لە خێڵەکەی خۆیان، لەوێ لە کاتی ڕاوەکە شتێکی نەخوازراو ڕوودەدات و ئەوەیە کە تەنانەت هێرش دەکرێتە سەر لەلایەن ئەو جوانەگایانەی کە ئەوان خەریکن ڕاوی دەکەن، بۆیەشە لە شاخێک دەکەوێتە خوارەوە. جا کاتێک دەکەوێتە خوارەوە هەمووان وا دەزانن کە مردووە، تەنانەت باوکی خۆشی بەجێی دەهێڵێت بە دڵێکی زۆر خەمبارەوە بەجێی دەهێڵێ، بەڵام دوای ئەوە دەبینین کە کوڕەکە هەڵدەستێتەوە و سەرباری ئەوەی بریندار دەبێت، بەڵام هاوڕێیەتی لەگەڵ گورگێک پەیدا دەکات. دوای ئەوەش لە سەرما و سۆڵەیەکی زۆر لە بڵێ کەشێکی ناڕەحەتدا هەوڵ دەدات کە بگەڕێتەوە ماڵەوە. فیلمەکە فیلمێکی چێژبەخشە و من rating ی 7.5 دەدەم پێی داوە. فیلمەکە لە جۆری سەرکەشییە و لە هەمان کاتدا قسەی زۆر کەمی تێدایە، تەنانەت ئەوانەی کە لە ئینگلیزیش تێناگەن ئەگەر بە ژێرنووسێک سەیری بکەن پێم وابێت چێژی دەبین، چونکە زیاتر بابەتی ئەوەیە کە کوڕەکە لەگەڵ گورگەکە بڵێن پەیوەندیەکەیان چۆنە، کەمتر پێشان دەدات کە بڵێن خەڵکەکە پەیوەندیان لەگەڵ یەکتری هەبێت و قسە بکەن. هەر بۆیەشە فیلمەکە قسەی زۆر کەمی تێدایە، زیاتر سەرکەشی و بڵێن چێژەکەی. لە پلەی چوارەم فیلمی ئەڤرێست دێت، فیلمێک کە پێم وابێت لە ڕووداوێکی ڕاستیەوە وەرگیراوە، باس لە کۆمەڵە شاخەوانێک دەکات کە هەوڵ دەدەن بچن بۆ بەرزترین لووتکەی بەرزترین چیا کە بریتیە لە ئەڤرێست. تەبعەن ئەو چیایە بەناوبانگە و خەڵکانێکی زۆر ساڵانە هاتوچۆی ئەو چیایە دەکەن و دەچنە سەر ئەو شاخە، دەیانەوێت بگەنە سەر ئەو لووتکەیە، چونکە لە جیهاندا بەرزترین لووتکەیە کە ناسێنرابێت. جا چیرۆکە باس لە چیرۆکێکی ڕاستەقینە دەکات کە ئەو کۆمەڵەیە هەوڵ دەدەن بگەنە ئەوێ و دوای ئەوەی کە لەوێ چەندان ناخۆشیان بەسەر دێت، وای لێ دێت کە چەندان بڵێن ئەندامی ئەو گروپە بەجێ دەمێن و تووشی ناخۆشی زۆر دەبنەوە. جا بەگشتی سەرکەشی زۆری تێدایە، بە تایبەتی پەیوەندیەکان لە ڕووی بڵێن تراژیدیەوە زۆر جوان پیشان دەدات کە دەبین هەندێکیان لەوێ دەمێنەوە چۆن بەدڵێکی خەمبار بڵێ ئەوانێک کە لە خوارەوەن چۆن خواحافیزی لەوان دەکەن، یانی دەبینی کە ئەو پەیوەندیە زۆر جوان لە نێوان هەموو ئەندامەکانی ناو گروپەکە و ئەوان تریش دروست دەبێت. لە بەگشتی ئەم فیلمەشیان فیلمێکی سەرکەشیەوە لە هەمان کاتدا فیلمێکی تا ئاستێک تراژیدیشە، بە تایبەتی کە لە کۆتاییەکەیدا شتانێکی زۆر نەخوازراو دەدەن کە سەرباری ئەوەی وەکو بڵێن وەکو شتەکان شتانێکی خەمبارکەرن، بەڵام بۆ فیلمەکە شتانی زۆر سەرنجڕاکێشن و وا لێ دەکات کە حەماسەت بۆ فیلمەکە بەردەوام بێ. هەرچۆنێک بێ من ئەو فیلمەش 8.5 پێ دەدەم، بە فیلمێکی شازی و ناوازەی دەبینم. لە پلەی سێیەم فیلمی The Grey، ئەم فیلمەیان پێم وابێ ساڵی 2011 بڵاو بوویەوە، ئەکتەری بەناوبانگ لیام نیسۆن ڕۆڵەکەی دەگێڕێت. فیلمەکە باس لە کۆمەڵە کەسێک دەکات کە لەناو فڕۆکەیەکن، بەڵام لەناکاو فڕۆکەکە لە شوێنێکی چۆڵ و لە شوێنێکی تەواو سارد و بەفر تێکدەشێت. جا کە ئەوان دەکەونە خوارەوە کۆمەڵەیەکیان بە بڵێن بە زیندوویی دەمێنەوە. ئەو کۆمەڵەیە هەوڵ دەدەن کە خۆیان ڕزگار بکەن لەو سەرمایە و بە دیاریکراویش جگە لە خودی سەرمایەکە لەوەی کە کۆمەڵە گورگێک بە دوای ئەوانەوەن، بە تایبەتیش دوای ئەوەی کە یەکێک لە کۆمەڵەکانی ئەو مرۆڤانە بڵێن گورگەکان توڕە دەکات و ئەوەیە کە یەکێک لە گورگەکان دەکوژن و دواتر سەرەکەی فڕێ دەنەوە ناو گورگەکان، لەبەر ئەوە گورگەکان زۆر توڕە دەبن جا هێرش دەکەنە سەر ئەو کۆمەڵەیە، ئەوەیە دەبینین کە تا کۆتاییەکەی ئەو کۆمەڵەیە جگە لەوەی کە لەناو سەرمایەکی زۆرن لەلایەن ئەو گورگانەشەوە ڕاودەنرێن. جا فیلمەکە لە ڕووی چێژەوە لە ڕووی بڵێن حەماسەتەوە کە بڵێن زۆرترین چوومە ناو فیلمەکە، پێم وابێ یەکێک لەو فیلمانە بوو کە دەتوان بڵێم تازە دەکەتمە ناو بابەتی فیلم ئەو شتانە، ئەو فیلمە بوو کە زۆر زۆر مەراقی کردم، زۆر زۆر سەرنجڕاکێش بەلای منەوە. ئەگەر وەکو چێژ با لەوانەیە لەو ڕیزبەندیە لە پلەی یەکەمیشم دانابا، ناڵێم لە بابەتی فیلم و دەرهێنان و بڵێن لە بابەتە سینەماییەکە، بەڵکو تەنیا لە بابەتی چێژ لێبینین، لە بابەتی حەماسەت، لە بابەتی مەراق بووم کە ئایا ئەو جەماعەتە چیان بەسەر دێ. زۆر زۆرم چێژ لەو فیلمە بینیوە، من خۆم 9 لە 10 پێ دەدەم. بەڕاستی فیلمێکە شایانی ئەوەیە کە سەیری بکەیت، یعنی لەگەڵ کارکتەرەکان تێکەڵ دەبی، ترست بۆ دروست دەبێت کە ئایا ئەو کارکتەرانە ڕزگاریان دەبێ یاخود نا، وەک ئەوە وایە کە تۆ یەکێک بی لەوان. جا بەڕاستی فیلمەکە ئەوەندە تێکەڵ بە خۆت دەکات کە تا کۆتاییەکەی مەراق لێ. لە پلەی دووەم فیلمی Society of the Snow کە پێم وابێ فیلمەکە لە ئەسڵدا ئیسپانییە، نازانم ئیسپانیە کۆڵۆمبیا. گرنگ ئەوەیە زمانەکەیان بەو جۆرە لاتینیەیە، بەڵام ئەوەی من ئاگادارم تەنانەت پێم وابێ کراوە بە دۆبلاژی کوردیش، ئەگەر دۆبلاژەکەم دۆزیەوە هەوڵ دەدەم کە بلێن لینک و شتەکەی دابنێم، بەڵام پێم وابێ بە دۆبلاژی کوردیشم بینیبوو. هەرچۆنێک بێ بە ژێرنووس و بە دۆبلاژ هەیە، دەتوان بچن سەیری بکەن. فیلمەکە باس لە چیرۆکێکی ڕاستەقین دەکا، هاوشێوەی زۆرێک لە فیلمەکانی پێشتر باسم کرد. چیرۆکێکی ڕاستەقینەیە، کۆمەڵە یاریزانێکی وابزانم ڕەگبیە، دەیانەوێت لە وڵاتێک بۆ وڵاتێکی تر بڕۆن، پێم وابێ ئۆرۆگوای، دەیانەوێت بچن بۆ وڵاتێکی تر، لەوێ بە هەمان شێوەی جەماعەتی ئەوەی فیلمەکەی پێشتر ئەوانیش لە چیایەک کە بەفرێکی زۆی لێ دەکەونە خوارەوە. جا وەک باسم کرد فیلمەکە ڕاستیە، باس لە مانەوەی نزیکەی 60-70 ڕۆژی کۆمەڵە کەسێک دەکا کە لەناو ئەو بەفرە تەنانەت وای لێ دێت کە لە کۆتاییدا لاشەی یەکتری دەخۆن، ئەوانەی کە زیندوو ماونەتەوە ئەوانەن کە بڵێن ئەوانەی کە مردوون ئەوان دەخۆن. جا دەبینین حاڵەتەکە زۆر زۆر تراژیدیە. پێم وایە لە ڕووی بابەتی ئەوەی کە چیرۆکەکە کاریگەر بێت و کار لە مرۆڤەکان بکات و کار لە بینەر بکات، پێم وایە ئەمەیان کاریگەرترینە. یعنی بەڕاستی هەندێک جار گریان بۆ ئەوان دێت کە دەبینی ئەسڵەن چیرۆکە ڕاستیە، جەماعەتەکە ڕاستی بوونیان هەبووە. تەنانەت لە کۆتایی فیلمەکەش بە شێوازی وێنە پیشان دەدات کاتێک ئەوان ڕزگاریان بوو چۆن بوو، یاخود ئەوانێک کە ڕزگاریان بوو کاتێک تیارە شتەکان پێیان دەگەن دوای 60-70 ڕۆژ چیان بەسەر دێت. جا دەبینی کە گەیشتون بە حاڵەتێک کە بەشێکی زۆریان وەک باسم کرد لاشەی ئەوانی تر دەخۆن تاکو زیندوو بمێنەوە. جا مەشە بە هەمان شێوە فیلمێکی زۆر زۆر سەرنجڕاکێشە. من خۆم 9.5 دەدەم پێی داوە لە بابەتی سینەمایی، لە بابەتی تراژیدی، لە بابەتی حەماسەت بوون و کاریگەر بوون بە چیرۆکەکە. پێم وابێ زۆر زۆر فیلمێکی سەرنجڕاکێشە. ئەگەر هەڵە نەبم پێم وابێ ساڵی پار بۆ چەند خەڵاتێکی پاڵێورا و بە شایەنیش بوو، یانی ئەو پاڵاوتنەی، چونکە فیلمێک بوو بە خۆیەوە دەیبەستیەوە، فیلمێک بوو دەچووە ناو ناخی بینەرەوە. تەبعەن ئەوەش پەیامی سەرەکی فیلمەکانە کە زۆر جوان توانی بیان تێکەڵ بە ناخ و هەستەکانی بینەر بن. پلەی یەکەم و باشترین فیلم فیلمێکی ئۆسکاریە کە ئەکتەرەکانی ناویشی بە هەمان شێوە چەندان ئەکتەری ئۆسکارین کە لە سەرشترینیان و گرنگترینیان هەریەکە لە لیۆناردۆ دیکاپریۆ هەروەها تۆم هاردی کە ئەو فیلمەش بریتە لە The Revenant. ئەم فیلمەیان پێم وابێ ساڵی 2016 بڵاو بوویەوە، فیلمێک بوو کە بۆ ئۆسکار پاڵێورا و لە هەمان ئەو فیلمەش و بۆ ڕۆڵگێڕانی کە ڕۆڵی سەرەکی بوو لەلایەن لیۆناردۆ دیکاپریۆ توانی خەڵاتی باشترین ئەکتەر بەدەست بهێنێ. ئەم فیلمەشیان بە هەمان شێوە لە چیڕۆکێکی ڕاستەقینە وەرگیراوە، جا ئەگەر سەیر بکەن ئەو لیستەی کە تازە باسم کرد زۆربەیان لە چیڕۆکێکی ڕاستەقینە وەرگیراون، ئەوەش هۆکارێکی زۆر سەرەکییە کە بچیتە ناو فیلمەکان و کاریگەر بیت بە فیلمەکان، چونکە کە دەزانی ئەو ڕووداوە بەڕاستی بەسەر کەسێکدا هاتووە لە خۆتەوە کاریگەریەکەی زیاتر دەبێت، کە بیر دەکەیتەوە چۆن دەکرێت کەسێک بەناو ئەو هەموو ناخۆشی و ئەو تراژیدیایە تێپەڕ بووبێ، بێگومان کاریگەری فیلمەکە زیاتر دەبێت. جا ئەم فیلمەیان باس لە پێم وابێت سەرەتای دروستبوونی ئەمریکا ئەو بابەتانە دەکا، بەتایبەتیش کاتێک کێشمەکێشم لە نێوان سپی پێستەکان و هیندیە سوورەکان هەبوو، بەتایبەتی کە هیندیە سوورەکان پێشتر لە ئەمریکادا ژیان، سپی پێستەکان کاتێک چوون بۆ ئەوێ ڕاوکردن و شتی وایان زۆر بوو، ناوچەی هیندیە سوورەکانیان داگیر دەکرد و ئەو بابەتانە زۆر هەبوون. جا گروپێکی سپی پێستەکان هەن کە دەچن بۆ بڵێن دۆزینەوەی دار و دۆزینەوەی مجەوهەرات و ئەو بابەتانە. لەناو ئەو گروپە یەکێک لەو جەماعەتی ئەو گروپە یەک لە سەرکردەکانیان لەلایەن ورچێکەوە هێرشی دەکرێتە سەر. جا کاتێک لەلایەن ئەو ورچەوە هێرشی دەکرێتە سەر و دەکەوێت، جەماعەتی لای خۆیان بەتایبەتی ڕکابەرە سەرەکیەکەی کە یەکێکە لە خراپەکارەکانی ناو فیلمەکە وەک بڵێن بەجێی دەهێڵێت و تەنانەت وای لێ دێت کە بە زیندوویی دەخاتە ژێر دڵەوە، بەڵام ئەو کەسە بە ئازایی خۆی ڕزگاری دەبێ، ئەوەیە کە تووشی سەرکەشی زۆر دەبێ، تەنانەت وای لێ دێت لە کۆتاییدا لە پیستی ئەسپەکەی خۆی کاتێک بە لە شاخێکی زۆر بەرز دەکەوێت و ئەوەیە کە ئەسپەکە دەمرێت، لە پیستی ئەسپەکەی خۆی خۆی دەشارێتەوە تاکوو سەرمای نەبێت، گۆشتی ماسی و گۆشتی گامێش و ئەو شتانە بە بڵێین بە ساغی دەخوات، جگە لەوەی کە لەلایەک لەلایەن ورچەکەوە هێرش کراوەتە سەر کە تەواوی لاشەی وێران بووە، لە هەمان کاتدا سەرمایەکی یەکجار زۆر هەیە، لە هەمان کاتدا شوێنەکە چۆڵە، یان دەبینین تووشی ئەو هەموو ناڕەحەتی دەبێت لە پێناو ئەوەی کە بچێتەوە بۆ ئەو شوێنێک کە لێی بوون و بڵێن کۆمەڵەکەی ئەو لەوێن، لە هەمان کاتدا هەوڵی تۆڵەکردنەوەی خۆشی دەدات، تۆڵەی خۆی بەتایبەتی لەو کەسە بکاتەوە کە ئەوی بەجێهێشت کە بڵێن ڕکابەرە سەرەکیەکەی ئەو بوو، وەکو دەتوانم بڵێم وەکو جێگرەوەکی ئەو وابوو، بەڵام لە کۆتاییدا کاتێک ئەو هێرشی کرایە سەر و تووشی ئەو بڵێن حاڵەتە بوو، ئەو بەجێ هێشت و تەنانەت ئەوانی تریشی ناچار کرد کە ئەو بەجێ بهێڵن. جا بۆیە هەوڵ دەدات کە بچێت و تۆڵە لەو کەسە بکاتەوە. جا فیلمەکە وەک باسم کرد فیلمێکی ئۆسکاریە، لە هەموو ڕوویەکەوە زۆر زۆر ناوازەیە، چ دەرهێنان، پێم وابێ دەرهێنەرەکەشی دڵنیا نیم کە خەڵاتەکەی بەدەست هێنا یاخود نا، بەڵام دڵنیام کە بۆ باشترین دەرهێنەر پاڵێوراو بوو و بۆ چەندان خەڵاتی تریش ئەم فیلمە پاڵێوراو بوو وەکو مۆسیقا و ئەو بابەتانە و سینەماتۆگرافی و چەندان بابەتی تر، بەڵام بە دڵنیایەوە و بە شایەنێکی زۆریشەوە بۆ باشترین ئەکتەر لە فیلمی Revenant لیۆناردۆ دیکاپریۆ توانی خەڵاتەکە بەدەست بهێنێت کە بەڕاستی یەک ڕۆڵی ئەوەندە ناوازەی گێڕا لە خۆتەوە هەست بە خەمباری دەکرد کە کارکتەرێکی ئاوا چۆن کەوتۆتە ئەو شوێنە و. دەشت زانی کە acting ە، دەشت زانی کە ڕۆڵگێڕانە، بەڵام کاریگەر دەبوو، یعنی وای لێ هاتبوو کە لەگەڵ کەسایەتیەکە بڵێن زگت بە کەسایەتەکە بسووتێتەوە و دڵت پێ بسووتێت کە دەبینی کەسایەتەکە تووشی ئەو ناڕەحەتیان دەبێت، وەکو ئەوەی کە شتێکی ڕاستەقینە ببینی، ئەوەندە جوان چووبوویە ناو کارەکتەرەکە. جگە لەوەی کە چیرۆکەکەش زۆر زۆر ناوازە بوو، چەندان بابەت و چەندان پەیام و چەندان بڵێن plot ی جیاواز تێکەڵ کرابوو بەبێ ئەوەی بڵێن گۆڕانکاری لە چیرۆکەدا بکات یاخود وا لە چیرۆکە بکات کە زۆر تێکەڵاو بێ، بە پێچەوانەوە هەموو بابەتەکان دەتوان برن تا ئاستێک بەیەکەوە دەبەسترانەوە تا ئەوەی گەیشتە کۆتایەکەی کە بابەتی تۆڵەکردنەوە بوو. من ئەم فیلمیان دەی تەواوی پێدەم، فیلمێکە بە تایبەتی لەو لیستە فیلمێکی بێکێشەیە لە هەموو بابەتێکەوە زۆر زۆر ناوازەیە، بۆیەشە پێشنیار دەکەم ئەو پێنج فیلمی تازە باسم کە بە تایبەتی لە سەرمایەکی وەکو ئێستا پێم وایە هەم شەوەکان دوور درێژن مەجالی فیلم و شتی وا دەبێت، هەمیش ئەو فیلمانە فیلمی زۆر زۆر چێژبەخشن کە بە تایبەتیش باس لە بابەتی سەرما و ئەو بابەتانە دەکەن، لە خۆتەوە هەستێکی زیاتر بۆ دروست دەبێت کە لەم وەرزە سەیری بکەین. بەڵێ بەڕێزان ئەمە ڤیدیۆی من بوو لەبارەی پێنج فیلمی زۆر باش کە باس لە ڕزگاربوون لە ناو سەرما و بەفردا دەکەن. من ئوسامە ئەحمەدم سوپاس.